ئافرەت نەماوەتەوە لە مجتەمعی ڕسول عەلەیهی سڵات وسلام. لەبەر ئەوە پارێزراو بوون لە هەموو لایەنەکەەوە، لە هەموو ڕێکەوە. تێکەڵ بوونیان لەگەڵ پیاوە بەم سیغەیە کە هاتون پرسیاریان بە ڕسول کردو عەلەیهی سڵات وسلام بەبێ فیتنە و بێکێشە بووە. ئەفەرمێت هاتبوون دەوری ڕسولیان دابوو عەلەیهی سڵات وسلام، دانیشت و ڕسولوانیش پرسیارەکەن. لە حەدیثەکە ئەفەرمێت دەنگە دەنگ و دەنگە دەنگێکیان نابووانێ لە پرسیارکردن لە ڕسوولە، سەوتیان بەسەر سەوتی ڕسوولە بەرز بووانێ عەلەیهی سڵات وسلام. ئافرەت نەک پیاو. عومەری کوڕی خەتاب لەو کاتە ئیزنی وەرگرت هاتە ژوورەوە کە گوێیان لە سەوتی عومەر بوو، ڕایان کرد هەموویان خۆیان شارتەوە لە پشتی حیجاب. ئەفەرمێ کە عومەر ئەفەرمێ کە هاتە ژوورەوە نەسەی کە ڕەسوول پێیەکەنێ، فەرمی ئەضحەک الله سنک یا رسول الله. ئەو بەچی پێیەکەنی؟ فەرمی وەڵا بۆ ئافرەتان لەو کاتەوە لێرە دانیشتون گوێیان لە سەوتی تۆ بوو، ڕایان کرد خۆیان شاردەوە. ئەفەرمی عومەری کوڕی خەتاب ڕەزای اللهی لەسەر بێت چووە لایان فەرمی یا عەدوواتی ئەنفوسیکون، ئەی دوژمنی نەفسی خۆتان. ئافرەت دوژمنی نەفسی خۆیەتی. شەرم لە منەکەن، شەرم لە ڕەسول ناکەن. وتیان ئەرە وەڵا تۆ توندی، تۆ ڕەقی، بەس پێغەمبەر وانی عەلەیهی سەڵات وسلام، تۆ ڕەقی لەگەڵمان، بەس ڕەسول وانییە. ئەفەرمێ ڕەسول عەلەیهی سەڵات وسلام فەرمووی ئەیەن یا ابن الخطاب فوالله ما سلكت فجا إلا وسلك الشيطان فجا غير الذي سلكت. نەک هەر ئەمان، لە هەر کونێکەوە ڕۆشتبی شەیطان ڕای کردووە لەوێ، لە هەر کونێکەوە ڕۆشتبی شەیطان ڕای کردووە لەوێ. ئافرەت چۆن ڕاناکات خۆی نادزێتەوە؟ کەواتە لە مجتەمەعی ڕەسوولە عەلەیهی سەڵات وسلام کە ئەڵێن حیجاب و خۆ داپۆشی.